خوشویستەکانم خوشکە ئازیزەکانم ئینسان خی گەورە و باڵا دەست وا دروستی کردووە. تەبیعەتی حاڵی وایەکە حەزەکە پەلە بکە، حەزەکە هەڵپە بکە لە زۆربەی کاروبارەکانە. ئەزانێت کە عاقیبەت و کۆتایی پەلەکردنەکان پەشیمان بوونەوەیە، وەکو چۆنە فەرمونون العجلة أم الندامات، عرب واي بيوتوه أو بلا كردنو هالبا هالب كردنا بريتيا لا همو بشيمان بنا وكان دايكي همو بشيمان يكان بريتيا لا بلا كردن إنسان زاني ككوتا يكي واي بلام لبير يكي بلام نفسي دنياي آرزو وكاني واي ليكا هميشا بلا بي زۆر جاریش نازانێ بۆ پەلەیە. بۆ نمونە کەسێکگە بینی سەعات هەشتە هێشتا دائیرە نەکراوەتەوە، ئەچێ بۆ ئیشێکی دائیرە، تەکسیەکی گرتووە لە تەکسیەکە دابەزێ ئەو نە پەلەیە معاملەکانی لەبیرەچێ، بە پەلە پرۆزاچێتە دوکانێکەوە معاملەکەیە کە عریزەیە گە نووسێ ئەچێتە لای دائیرەکە سەرانی سەر لە خۆی شێوێنێ، زۆر شپرزە و ناڕەحەتە. کاکە بۆ واکەی خۆ هێشتا سەرەتای دەوامە ئەترسێ فریان نەکەوێ. یە بۆ مزگەوت هەر ئەوە بانگیە بە پەلە دوو ڕکات نوێژەکە و دانیشێ، ئیتر هەر سەیری چاوی لای سەعاتەکەیە بزانێ کەی خێرا نوێژەکە کرێ بە پەلە. ئیشیشی چییە؟ هیچ موعیدێکشی نییە دوای نوێژەکە. ئێ بۆچی واکە؟ نازانێ بۆچی واکە. تێگەن برا خۆشەویستەکانم، لە دنیایە ئینسان زۆر پەلەیەتی زۆر، ئەمە مەذمومە، بەڕاستی ئەمە سەرزەنشکراوە.